بەڕێزان وتاری بەڕێوەبەری قوتابخانە پێشکەشەکە لای محەممەد زەویر بافەرمێت. میوانە بەڕێزەکان بەناوی مەم مامۆستایان کارمەندان بە خێراتنی بەڕێز مامۆستا هاوار حەمید بەڕێوەبەری پەروەردەی دەربەنی خان، هەموو سەرپەرشتیارە بەڕێزەکانەکەین، هەموو دایکان و باوکان و خۆشەویست تابیە ئازیزەکانی پۆلی یەک کە تازە هێنە قوتابخانە. پیرۆزبایی ساڵی نێی خوێندن ساڵی 2019-20 لە هەمووانەکەین. هیوادارم ساڵێکی خۆشی بێت، ئامرانی بێت بۆ هەمووان، ساڵێکی سەرکەوتن بێت بۆ قوتابیە ئازیزەکانمان. بە پۆلی یەکەکانی شەڵێن بەخێر بێن سەرسەر و سەرچاومان بۆ ناو دنیای زانست و زانیاری. هیوادارم هیوای بەختەوەری و سەرکەوتن لە هەموو قۆناغەکانی ژیانتان بۆ خوازم. هیوادارم ببنە مرۆڤێکی بەقەڵ، مرۆڤێکی سەرکەوتوو لە ژیانتانە بۆ خۆتان، بۆ دایکباوکتان، بۆ کۆمەڵگەکەمان، بە تایبەتی شارەکەمان، شارە خۆشەویستەکەمان، شاری دەربەنی خان. هیوادارم سەرکەوتوو بن جارێک بەخێر بێن سەرسەر و سەرچاومان. یەک تکام لە دایکان و باوکان هەیە، هەرچەند کۆبوونەوەکەین بەڵام لە ئەمڕۆوە هەوڵ بن خەوی مناڵەکانتان چاک بکەن، با درەنگ نەخەون. لە ئێستا هەوڵ بەن با زوو بخەون، لە سەعات 9 خەون بۆی بەیانی کە هاتن ئامادە بن بۆ مەکتەب. بەخێر بێن دووبارە سەرسەر و سەرچاومان. زۆر سوپاس مامۆستا جەمیلە. میوانە بەڕێزەکان، بەرهەمی دووەمان پێشکەش بە ئێوە ئەکەین بە ناوی ژینگە. هیوادارم بەڕووتان بێت. Thank you.